شەکرە نەخۆشییەکی درێژخایەنە و چەند جۆرێکی جیاوازی هەیە. لە هەرێمی کوردستان ئامارەکانی تووشبوون بە شەکرە لە هەڵکشانی بەردەوامدایە و بۆ ماوەیی سیستەمی خۆراکی ناتەندروست، نەبوونی جوڵە و وەرزش هۆکاری سەرەکین بۆ تووشبوون بەم نەخۆشییە. بەپێی ئامارەکان ساڵی 2020 لە سلێمانی 831 نەخۆشی نوێ تۆمارکراوە، لە کاتێکدا ساڵی 2021 ڕێژەکە بۆ 1020 کەس بەرزبووەتەوە. لە ساڵی 2007 تا 820 نەخۆشمان هەبووە کە چارەسەرەکرا لێرە، ئێستا تا کۆتایی مانگی تا 31 دەی 2021 35,000 داخڵبوومان هەیە، نەخۆشمان هەیە. بێجگە لەوە 1651 ئاوارەمان هەیە، ئەوانە خەڵکی کوردستانی باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوای کوردستانن لەگەڵ شارەکانی ناوەڕاستی عێراق و کەرکووکیش. ئامارەکان پێمان ئەڵێن ڕێژەی نەخۆشی شەکر لە ناو هاوڵاتیانە بەرەو بەرزبوونەوەی وەکو کە وتم لە 2007 تا 120 کەس بێ لە 2021 35,000 کەس بۆ 36,000 کەس 37,000 کەس بێت. لەم سەنتەرە 35,000 نەخۆش بە بەردەوامی چارەسەر وەردەگرن، بەڵام ئەوەی گرفتی زۆری بۆیان دروست کردووە کەمی دەرمانە، لە نێویشیاندا قەڵەمی شەکرە کە pen ئەنسۆلینی پێ دەوترێت. شارەزایەکی خۆراک دەڵێت، ئەوانەی شەکرەیانە و ئەوانەشی لێی بەدوورن پێویستە سیستەمی خۆراکیان ڕێک بخەن. تەبعەن لە نەخۆشی شەکرە ئێمە ئیهتیمامێکی زۆر زۆر ئەیین بە شێوازی ژیان بە شێوەیەکی گشتی و لەگەڵ چاکردنی خواردن یعنی خواردنی تەندروست چکە لە هەموو یعنی ئەگەر کەسێ توش نەبوو بێ مەسەن تۆ ئەگەر خواردنە ناتەندروست بێ ئەگەری قەڵەوبوونی زۆرە بێ کە ئەگەری قەڵەوبوونی زۆر بوو احتیمالی توشبوونی بە شەکرە دوو هێندە و سێ هێندە زیاکە ئەمە لە یەکێکا کە توش نەبوو بێ لە یەکێکا کە ئەگەری توشبوونی هەبێ یەعنی لە مەرحەلەی پێش شەکرەی پێڵین ئێمە کاتێ شەکرەی سێمانی لە 6 بۆ 6.5 بێت ئەو کەسانە احتیمالی توشبوونیان لە بە شەکرە لە کەسێکی ئاسایی زیاترە بۆیە ئەو کەسانە ئەگەر شێوازی ژیانیان بگۆڕن خواردنیان بگۆڕن کێشی لەشیان دابەزێنن احتیمالی ئەوەی کە نەهێڵن تووشی شەکرەکە بن و بگەڕێنەوە باری ئاساییان زۆر زۆرە. ساڵانە لە سلێمانی نزیکەی 1000 کەس تووشی نەخۆشی شەکرە دەبن، لە پاڵ شێوازی خراپی ژیان، هۆکارە کۆمەڵاتییەکان و کێشە سیاسی و ئابوورییەکان هۆکارن بۆ تووشبوون بە شەکرە، دڵەڕاوکێ و فشاری دەروونی سەدان کەس تووشی شەکرە دەکەن، بەتایبەت ئێستا لە نێو گەنجانیشدا ڕێژەی تووشبوون بە شەکرە لە هەڵکشاندایە و لەسەر ئاستی نێودەوڵەتیش مەترسیی دروست کردووە. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.